من وەکو کوردێک ژدان و زەبینم قبولی نەکرد وەکو کوردێک ڕۆیشتم بۆ ماڵ ئەو پیاوە بەڕێزە و لە خزمەتی ئاشەتی کاکەیە بووم من چایان ماچەکەم لێرەوە هەتا گێتە کەرکووک بەیان بۆی ڕۆیشتم وەکو کوردێک یانی زەمیر و ژدانم قبولی نەکرد بەڕاستی ئیدانەیەکەم هەتا سەر ئێسقان کردارێکی زۆر قێزەونە ئەتکردنی کوردێک یعنی ئاوا زۆر کارێکی قێزەونە ڕاستیەکە ئەمەی کاکەی نەبوو هین هەموو کورد بوو بۆیە هەموو کوردا ڕێستی بێتای لەسەر ئەم کاردانەوە وەکو ئەوەی کە لە پێناو هەموو ئاشەتێکە هەموو کوردێکی بە شەرەفا ئەتکە بکرێ و سوکایەتی پێ بکرێ من لە خزمەتیان بە خوێن و بەجەستە لە خزمەتیان من سمێڵم دانا خۆم تەبعاً نەڵێم سمێڵ شتێکی جوانە وەکونا من کاکەی نیە من ئاشەتی زەنم بەس وەکو زەن نا من هەموو ئاشەتەکانم ئەگەر تۆ باسی ئەو بکەی هەموو ئاشەتەکانم من پیاوێکی کۆمەڵایەتیم هەموو ئاشەتەکانم هەش ئاشەتێکیش قەدری لێ بکرێ ئامادەیم تایە بە خوێن و بە دڵ و بە گیان لە خزمەتیا بم بەس کورد بێ ئەرە وەڵی لە هەر شوێنێ زڵمی لێ بکرێت بە پێی مەجال هەتا بتوانم لە خزمەتیان بە خوێن و بە دڵ و بە گیان ئەوە لێیان بدایێت یعنی بەڕاستی فەلاقیان کدایێت جوێنیان پێ بدایە سژیان کدایێت بەس ئاوا ئەتکداری نەکەن لە بەرۆی ئەتکدارکردنی ئینسان هەروێستێکی زۆر ناشرینە بۆ شخصیات بۆ عشەتەکەی بۆ بنەماڵەکەی ئەوە زۆر کارێکی قێزەونە وەک شەمان ڕیس هەتا سەر ئێسقان ئیدانەی ئەو کارە قێزەوناکەم